ئێمە خۆمان نەزانین تەجروبەی پێشووترمان لە ناکۆکی نێوان فراکسیۆنی کوردیەکان زەرەری بۆ خەڵکی هەرێمی کوردستان هەبوو. خەڵکی هەرێمی کوردستان چاوەڕوانی ئەوەیە کە فراکسیۆنی کوردیەکان بە هەموو پێکاتەکانەوە لە بەغدا یەکدەست کارکەن، چونکە ژمارە لێرە دەوری هەیە ڕقەمیش لە معادلاتی دەنگدان بۆ پرۆژە یاسا ڕۆڵی گەورەی هەیە. هیوادارین بە لە سۆنگی تەفەهمکردن بۆ ئەو بەرژەوەندی خەڵک هەموو لایەکمان پێکەوە کار بکەین بۆ ئەوەی کە کار و ئامانجەکەمان خەڵک بێ، بەرژەوەندی خەڵک بێ، بژێوی و ژیانی خەڵک بێ، ئەو کارە بێ کە خۆمان بۆی هاتووین و خەڵک دەنگی پێداوین. ئێمە نەکرد خودی خۆشم وەکو ئاسۆ لە کاتی بانکشێ لە ژاردنشا باسم کردووە کە لەگەڵ ئەوەین ڕێز لە تەنانەت یەک کورسی پەرلەمانیش بگیرێ لە هەر فراکسیۆنێکی کوردی بێ لە هەر بۆ چوونێک بێ، چونکە کارەکە لەسەرەوە بکرێت کە بۆ چوونەکان یەک بن بۆ یەک ئامانجە کوتن.